to be a big boy. I'm just a kid who's four. Each day I grow some more. I like exploring. I'm Caillou. So many things to do. Each day is something new. I'll share them with you. I'm Caillou. My world is turning, changing each day. With mommy and daddy, I'm finding my way. Growing up is not so tough, except when I've had enough. There's lots of fun stuff. I'm Caillou, Caillou, Caillou. I'm Caillou. That's me. وەرن مناڵینە کاتی چیرۆکە. کاتێک کایۆ مناڵێکی سێ ساڵ بوو بۆ یەکەم جار چووە کەنار ئۆقیانوس چیرۆکی ئەمڕۆشمان ئەڵێت کایۆ لە کەنار دەریا. خێزانەکەی کایۆ چەند ڕۆژێکی پشوویان بەسەرە برد. ئەوە یەکەم گەشتی کایۆ بوو بۆ ئۆقیانوس و کەنار دەریا. کەناری دەریا، کەناری دەریا. کایۆ، ڕۆزی، گوێتان لێیە؟ ئەوە چییە؟ ئەوە دەنگی ئۆقیانوسە. گەیشتین. کایۆ ئەوەنە حەزی لە ئۆقیانوس بوو، پەلەی بوو زووتر بگات. ئۆه! سەیرکە دایکە، ئەوە ئۆقیانوسە. بەڵێ تۆش سەیرکە ئەوە خۆرە. ئەمەش مانای وایە ئەبێ کرێمی دژە خۆر بەکاربێنین. نا نا ختوکەمیان. ئاه. ئەوەتا ئەوە باشە. ئەمە شوێنێکی زۆر خۆشە. کێ ئەوێ بچێتە ئاوەکەوە؟ من من. کایۆ هێشتا وانەی مەلەی نەخوێندبوو، بۆیە توند دەستی باوکی گرت و بەیەکەوە ڕایان کردە. باوکە ساردە. ئۆ هەر کە لەگەڵیا ڕاهاتی ئیتر باشە بیکوڕێ. کایۆ حەزی لە هەموو جۆرە سەیرانێک بوو، بەڵام سەیرانکردن لە کەنار دەریا لە هەمووی خۆشتر بوو. سەندویچەکەی کایۆ لمی تێچوو بوو. سەیرکە دایکە. هێی ئەو ساندویچەی منە. ئای بە یارمەتیت. کایۆ دوای قرژاڵێکی بچووکی سەیر کەوت کە لە گوێچکە ماسیەکە ژیا. هەموو ڕێگاکەش پڕ بوو لە بوونەوەری دەریایی، ئەستێرەی دەریایی و ئەسپی ئاوی و ژیشکی دەریاییشی لێ بوو. کێ حەزەکا یارمەتیم با قەڵایەکی لمین دروست کەین؟ من من لاچۆ سەیرکە ڕۆزی بەم شێوەیە و بەم شێوەیە دایکە باوکە سەیرکەن. کاتێک کە شەپۆلەکەیەت ئیترە بێ ئێمە بڕۆینەوە. قەڵاکەم. ئێ سبەینێ ئێینەوە قەڵایەکی کە دروستەکەین. ڕۆژی دوای ئەوێش دێینەوە و ڕۆژی دواتر و دواتر و دواتر ئێمە هەموو ڕۆژ ئێینەوە. کاتی چیرۆکە مناڵینە. دەی با بزانین چیرۆکی ئەمڕۆ باسی پێڵاوە تازەکانی کایۆ کات. ئای ئای گیلبەرت دەی یارمەتی و بەم کایۆ؟ نەخێر پێڵاوەکانم ئازارمەیەت. ئازیزەکەم قاچە گەورە بووە ئەم پێڵاوانە قاچە ئەگرن ئەبێ جووتێکی گەورە بکڕین هانێ ئەمانە بۆ باشن لە پێیان کەو یەکسەرە چین بۆ دوکانی پێڵاوەکە ئێستا کایۆ حەزی ئەکرد بەو جزمانەوە بچێتە ناو بارانەوە بەڵام چونکە ڕۆژێکی خۆش بوو ویستی ڕابکات. چۆنی سارا؟ ئۆ چۆنی کایۆ بۆ کوێ ئەچی؟ ئەچین جووتێ پێڵاوی تازە ئەکڕین. کە کڕی و لەگەڵ یەک پێشکەوتن ئەکەین ئەو بینمەوە. ئەو بینمەوە سارا دایکە ئەمەوێ وەکو سارا ڕابکەم. دەی وەرە کایۆ. کایۆ حەزی لێ بوو تەماشای پێڵاو و جسمە جۆربەجۆرەکانی بکات هەروەها جۆرەکانی نەعلیشی لێ بوو هەروا پێڵاوی ژنانەش تەنانەت جزمەی ئیشیش. واو ئەمانە لە خێرا ئەچن. زیاتر حەزە لە چ ڕەنگێکە؟ کایۆ نەیتوانی بڕیار با کە لەناو هەموو ڕەنگەکان چ ڕەنگێکی زیاتر حەز لێیە. زۆر باشە، پێش ئەوەی بڕیار بەی چ ڕەنگێکت دەوێ وا باشترە ئەندازەی قاچت بپێوی. با بزانین ئەندازەی قاچی تۆ ژمارە حەوتە. دایکە دایکە ئەندازەی قاچم ژمارە حەوتە. واو قاچت گەورە بووە کایۆ. حەزت لە شینەکانە یا لە زەردەکان؟ من هینا هینم ئەوێ ئەی ئەی ئەم سەوزانە و بەلاوە چۆنە؟ سەوزەکە جزمەکانە بخەرە ئەم قوتەوە بۆی بتانی بیان بیتەوە. پێڵاوە تازەکانی زۆر جوانە کایۆ هەروەها پێڵاوە تازەکانی منیش. بەڵام ئەبێت یەکەم جار ئەندازەی قاچ بپێوی. قاچم زۆر دەمێکە لە گەشەکردن وەستاوە گەورە نابێ. با پێشکەوتن بکەین سارا. کایۆ تۆ زۆر خێرای. با پێشکەوتن بکەین. کەس ئامادەیە چیرۆکی بۆ بخوێنمەوە؟ وەرە لای ئاگرەکەوە دانیشە گەرم و خۆشە. با دەست پێ بکەین. ناونیشانی چیرۆکەکەی ئەمشەومان ئەمەیە، پیاوە بەفرینەکەی کایۆ. یەکێک بێنە. منیش. با پیاوە بەفرینەیەک دروست کەین. پیاوە بەفرینە؟ واو! ئەتەوێ یارمەتیم بەی؟ کایۆ ئەم بیرۆکەی زۆر بەلاوە باش بوو، هەرچەندە نەشێزانی کە چۆن چۆنی پیاوە بەفرینە دروست دەکرێت. بەڵێ! تۆ بۆچی دەست ناکەی بە دروستکردنی سەرەکە و منیش لاشەکە دروست دەکەم؟ باشە! پیاوە بەفرینە دروست دەکەین، پیاوە بەفرینە دروست دەکەین. ئەتوانم ئەوە بکەم. ناتوانم بیکەم ڕقم لە دروستکردنی پیاوە بەفرینەیە. سەری پیاوە بەفرینەکە چۆن دەرچووە؟ ناتوانم دروستی بکەم. ناتوانی قەی ناکە خۆم فێرتەکەم. گەورەترین پیاوە بەفرینەی دنیا دروستەکەین. سارا گەورەترین پیاوە بەفرینەی دنیا؟ هی هەموو گەردوون. وابزانم ئەندازەی ئەو تۆپەڵە بەفرە باشە با هی تر دروست کەین. یەکەم جارە بێت تۆپەڵە بەفرێکی بچووک دروست کەین چاوە لێیە؟ کایۆ پێی خۆش بوو سارا هەیە فێری ئەمەی بکات. تۆپەڵە بەفرێک کردت؟ هێی! بوەستە! بەڵام کایۆ نەوەستا. سارا ئیتر ئەم یارییە حەز لێ نەما. باشە، ئەگەر ناتەوێ پیاوە بەفرینە دروست کەی من ئەڕۆم. نا، مەڕۆ تکایە. ئەمەوێ پیاوە بەفرینەت لەگەڵا دروست بکەم. دە سەیرکە، ئاسانە. سارا تەواو. زۆر چاکە. چاکە با پیاوە بەفرینەکە بەیەکەوە بنێین ئەبێ بیخەینە سەر ئەم یەکەیان ئامادەی؟ وابزانم خۆی ئەگرێ ئینجا پێویستمان بە سەرێک هەیە کە تۆپەڵەکەی تۆیە. باشە. چۆنن مناڵینە شتێکم پێیە بزانم ئەزانن چییە؟ گێزەر ئەتوانین بۆ لوتی پیاوە بەفرینەکە بەکاری بێنین. واو! کیسەکە پڕ بوو لە شتی چاک چاک و ئەوەنەی پێ نەچوو زەردەخەنە کەوتە سەر ڕووی پیاوە بەفرینەکە. شتێکی تریشم هەیە با بزانین بۆی ئەبێ. سەیرکە سارە زۆر جوانە. گەورەترین پیاوە بەفرینەی ئەم گەردوونە. زۆر جوانە با بڕۆینە ژوورەوە قاوەڵتیەک بکەین. بوەستە! ئەوە چییە؟ ئەوە تۆپەڵە بەفرە. نا، ئەوە قاوەڵتی پیاوە بەفرینەکەیە. کاتی چیرۆکە مناڵینە. ئێستا ئەمەوێ بزانم ئەمڕۆ کایۆ چی کردووە؟ چیرۆکەکەی ئەمڕۆمان باسی کایۆی لیبوک ئەکات. بڵێ چی ڕۆزی ئەچین بۆ نمایشی ڕێڕۆشتن هێی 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 لەوێ ئەسپ و دەهۆڵکوت و لیبوک ئەبینین لیبوکم زۆر خۆشەوێ نا لیبۆک نا لیبۆک نا. هێی ڕۆزی ئەچین بۆ نمایشی ڕێڕۆیشتن بوم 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 بوم. ئۆ کایۆ من نازانم. چیە دایکە؟ نازانم ئایا شتێکی چاکە بچین بۆ سەیری ئەو نمایشە یان نا؟ بۆ نا؟ دایە من ئەمەوێ بچم بۆ نمایشی ڕێڕۆیشتن. ئاخر ئەوێ لیبوکی لێیە خۆش ئەزانی کایۆ ڕۆزی بەڕاستی لە لیبوک ئەترسێ. نا چیتر ناترسێ. وای لێ بکە بڕۆین دایکم. کایۆ گوناح بوو توڕەش بوو ئەوە ڕاست نییە. بۆچی ناتوانین بچین هەر لەبەر ئەوەی ڕۆزی مناڵە بێمانە. بیرت نەچێ کایۆ تۆش وەکو ڕۆزی مناڵ بووی لە لیبوک ئەترسای باشە ئێستا چی بکەین؟ لەناکاو کایۆ بیرۆکەیەکی بۆ هاو. چاوت لێیە ڕۆزی ترسناک نییە سەیرکە ئۆ ڕۆزی ئەوە هەر بووکە شوشەیە ئەزانی چی دایە کە لیبووکەکان هاتن چاوی ئەگرم وەرە کایۆ با سەرکەوین بۆ ژوورەکەی تۆ بۆچی؟ بیرم لە شتێک کردۆتەوە لەوانەیە بتوانین بچین بۆ نمایشەکە بەڵام من پێویستم بە یارمەتی تۆ هەیە کایۆ نەیزانی دایە بیری لە چی کردۆتەوە. با بزانین زۆر چاکە با ئەوە پیشانی ڕۆزی بین کە لیبوکەکان ترسناک نین ئەوانەش هەر مرۆڤن باشە سێک ڕۆزی سەیرکە قژ چاوە لێ ڕۆزی لیبوکەکان زۆر هەزەلین نا ڕۆزی ئاوا چاوت لێیە؟ پشیلەی ساختە چی؟ سەیری کە ڕۆزی تۆ لیبوکی بی. ئیتر لە ئێستا بەدواوە ڕۆزی لە لیبوک ناترسێت. ڕۆزی لیبوکە. دەی مناڵی نا وابزانم ئێستا تواین بچین بۆ نمایشەکە. مەجوڵێ ڕۆزی. دولی بووکە بچووکەکەم ئامادەم بڕۆین؟ بەڵێ با بڕۆین.